کاتتان باشە زیزان، ئەمەوێ ئێستا زەڵاتێکی زۆر خۆشتان پێشکەش بکەم. ئەویش بریتیە لە کەرەستەکانم، بریتین لە بروکلی، کاهو، پرتەقاڵ دەتوێکڵەوە. من هەمیشە حەزم زۆر زۆر لێتی بۆ ناو زەڵاتە لەبەرەوە لە زۆربەی زۆری زەڵاتەکانمە پرتەقاڵ هەیە بەتوێکڵەوە لەبەرێکە. ئەگەر تاقی کەنەوە ئەزانن چ تامێکی خۆش ئەیە بە زەڵاتەکە. هەروەها لیمۆ بەتوێکڵەوە، خەیار. ئەمە لاسکی کەرەوزە، لاسکی کەرەوزمشم هەیە لەبەرەوەی کە زۆر بەکارێنم لە زەڵاتەیە ئەویش، چونکە زۆر زۆر ئاوار و خۆش و لەوە چ کاتێک ئەیبینی هەستکی زۆر ڕەقا بە زوانی، ئەگەر تازە بێ دوانی و زۆر خۆشیشە. پیازی سووریش من زۆر بەکارێنم لە زەڵاتەیە لەبەرەوەی کە و هەندێک جاریش جگە لەوەی کە کردوومەتە زەڵاتەکەەوە، ئەگەر ساور یان شتێکی سوورەکراومان هەبێ دەیانێن بە قاشیش لەبەرەوەی کە ئەوە حەزم لێتی. نعنا، ئەڤۆگادۆ، تەماتە، گوێزەر. ئەڤۆگادۆ زۆر کەس هەیە کە بەکاری نەهێناوە تا ئێستا، نەیبینیوە، نەیکڕیوە، لەبەرەوە نازانێت چییە. زۆر جارکە پۆستێکەکەم لەسەر ئەو ئەڤۆگادۆی تیا یەکسەر پرسیارەکەن ئەوە چییە، ئەڤۆگادۆ چییە، ئەتوانن ناوەکەی لە گوگڵ لێبن، ئەتوانن بزانن چییە. لە هەموو بازارەکان و لە هەموو وڵات و شارێک هەیە. بەڕاستی خواردنێکی ئێجگار بەسوودە، بەتایبەتی بۆ خانمان، بۆ پێستیان، بەتایبەتیش بۆ پێستی دەموچاویان بێحەد باشە. یانی ئەتوانن تاقیکەنەوە لە ناو زەڵاتەیە. ئیتر دوێی زۆر تامەکەی ناکەن، هەندێک کەس تامەکەی پێخۆش نییە. من چی جارێکە بۆ زەڵاتەش بەکاری بێنم، یانی دانێکەکەمە زەڵاتەوە، قاشێکی لە جیاکەم و یەکسەری خۆم، چونکە ناتوانم بوەستم تا زەڵاتەکە ئامادە بێ. ئەوە نە حەزم لێتی. ئەتوانن ئەگەر پێتان خۆشنی ئاوەکو من بیخۆن، بیکەنە ناو زەڵاتەوە تێکەڵیکەن. دوای تامەکەی زۆر هەست پێ ناکەن، یاخود بەتەنیا لەگەڵ خوێی زبر و ئاوی لیمۆیە یا لیمۆکە بەتوێکڵەوە وردیکەن بیکەنە سەری، بەڕاستی خۆشە. یعنی میوانم هەبوو ئەو زەڵاتەیەم بۆ کردووە وتوێتی کە تا ئێستا زەڵاتی ئەوە نەخۆشم نەخواردووە. تەنها ئەڤۆگادۆ، ئاوی لیمۆ یا لیمۆ بەتوێکڵەوە بەس ورد وردی بکەی، ئەوانە لەگەڵ خوێی زبرە، هیچی تری ناوێت. بەس بێتام خۆش، یعنی تەسەور ناکەن کە چەند باشە، چەند خۆشە. ئەگەر خانمان بزانن چەند باش و چەند خۆشە، هەمیشە هەموو ڕۆژەی ئەیخۆن. لەگەڵ زۆر زۆر شتا خۆشە. بۆ نمونە لەگەڵ هێلکی کڵاوە زۆر خۆشە، لەگەڵ ماسی سەلەمونە، ماسی لاکس، کاتێ بەکاڵی ئەیخۆی زۆر خۆشە ئەوە بکەیت لەگەڵ دیدینی. بەهەرحاڵ لە زۆر خواردنە بەکارهێنرێت و بە هیوام سوودی لە وەربگرن و خۆتان ڕابێنن لەسەر تامەکەی، چونکە بەڕاستی خۆشە. بەلای هەندێک کەس خۆش نییە. و لێرە بیبەریتونم هەیە و شتێکی ترکە حەزەکەم بیڵێم. هەمیشە من هەوڵەیە شێوەی زەڵاتەکەم هەمووی وەکو یەک قاش بکەم. لێرە هەوڵم ماوە تەقریبەن هەموویان وەکو یەک بن، یعنی نەگیکیان زۆر زۆر ورد بێ، یەکیان زۆر گەورە بێ، هەمووی وەک یەک بێ تەقریبەن. کاهۆکەم زۆر زۆر ورد نەکردووە. لێرە بروکلیەکەم هەمان تەقریبەن هەمان حەجمە. نعناکەش زۆر زۆر وردم نەکردووە، تەقریبەن هەمان حەجمە. بۆی کە وا خۆشتریێکە هەمووی یەک حەجم بێ. و هەمووشمان نەزانین بابەتی زەڵاتە و هەموو شتێک تا چەقوی زیاتر لێبیرێت ئیسفادەکەی کەمە بێتەوە. یعنی ئەمە ئەگەر گەورەتریش بمجنیایە باشتر بوو. میوەش بۆچی هەمیشە دکتۆرەکان پێمان دەڵێن سێ و بەگاز بخۆن باشترە وەک لە وەک لەوەی قاشی کەن، لەبەرەوەی کە بەڕاستی هەر شتێک هەتا چەقۆی لێبەی زیاتر ئیسفادەی کەمە بێتەوە. وەکو لێرەش بۆ سۆسێکی بۆ بکەی ڕوبە هەنار بەکارهێنم ئەمڕۆ لەگەڵ خوێیە، کەمێک خوێ. هەروەها لەگەڵ ئەم زەیتونەیە ئەتوانن ڕسمی بگرن و ئەگەر پێتان خۆشە بیکڕنەوە. ئەمە زەیتونە، بەڵام ئەم زەیتونە ورد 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 کراوە بە جۆرێک ئەمە وەک ئەوەی کە تەواو تەواو ورد کراوە بۆ شێوەیە دیارە. زۆر زۆر خۆشە بۆ ناو زەڵاتە، زۆر زۆر. یعنی ئەگەر کەوچکێک بیتە زەڵاتە زۆر خۆشەکە. ئیتر لێرە ئێمە ئەمڕۆ زیتمان پێویست نییە بۆ زەڵاتەکە، لەبری ئەمە زۆر چەورە. ئەتوانن ئەگەر ئەمەتان دەستنەکە و ئەگەر ئێوە لە هەر شوێنێکن و ئەوەتان دەست ناکەوێ، هەر جۆرە زەیتونێکی بێناوک هەبێ، زڕەش بێ، سوور هەتا سپێکە بێت، سوورە ئەم سوورباوە بێمە کە زەیتونە سوورەکانە، ئەتوانی خۆت ورد وردی بکەی بەو جۆری کە ئەتوانی وردیکی، یا میکسێکی بکەی ئاوها بەو شێوەی تەواو تەواو وردیکی تو بکەیتە ناو زەڵاتەکەتەوە. لەبەرەوە شەر نیە تۆ ئەو شوشەیە بکڕیت بۆ خۆت بدروستی کە ئەوە بۆ شێوەی. ئێستا من هەموو کەرەستەکان لێرە تێکەڵەکەم و لەمانەیەکەم بەسەرە. بەڵێ زیزان، ئەوە زەڵاتەکەم تێکەڵ کردووە جوان بەو شێوەیە ئامادەیە. بەڵام من پێم خۆش بوو بە ئێوەش بڵێم، ئێوە کەوێتەوە سەر ئارۆزی خۆتان ئەگەر وا ئەیکەنیان نا. بەڵام من ڕوبانارەکە تێکەڵی هەمووی ناکەم.
کاتی که مقابل باید که پشکشی بکنم یا بیخوام بخوام باش شویر رو به هنر که کم سری لبری که زو خوش کات هندیک شوینی رو به هنری بر نکوتو و هندیک شوینی ترش به رو به هنر که او باش شوی تامی خوش تری که با برای من یه وجه تو آن تکلی کن یا خود او ها پشکشی بکنم.